لە گوندی گۆپتە پێی سەر بەنەحەی ئاخجەلەر ئاهەنگێکی جەماوەری بۆ پافشی کردن لە لیستی 266 یەشێتی نیشتیمانی کوردستان بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراق و لیستی 77 ئەنجومەنی پارێزگاکانی هەرێمی کوردستان ڕێکخرا لەو ئاهەنگەدا ژمارەیەک لە کاندیدانی یەکێتی ئامادە بوون و کار و پرۆگرامەکانی یەکێتی نیشتیمانی کوردستانیان بۆ ئامادەبووان خستە ڕووداوایان کرد لە ڕۆژی 34 ڕوو لە ناوەندەکانی دەنگدان بکەن و دەنگیان پێبدەن لە بەرامبەردا دانیشتوانی گوندەکە پشتیوانی خۆیان بۆ لیستی 266 و 77 پات کردەوە بەڵێنیاندا ڕۆژی دەنگدان بکەنە کەرنەڤاڵ و کاندیدەکانی یەکێتی سەربخەن بامەبەستی پشتیوانی کردن لە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان بۆ ئەنجومەنی نوێنەران و لیستی 77 بۆ ئەنجومەنی پارێزگاکانی هەرێمی کوردستان لە گوندی گۆپتەپەی سەر بەناحەی ئاخجەلەر ئاهەنگێکی جەماوەری سازکرا لە ئاهەنگەکەدا ژمارەیەک کاندیدانی لیستی 266 و 77 پارێزگاکانی هەرێم ئامادە بوون و باسیان لە کار و پرۆگرامەکانی یەکێتی نیشتیمانی کوردستان کرد بۆ دانیشتوانی سنوورەکەشیان ڕوون کردەوە هەر یەکێتیە هەمیشە لە خەمی ناوچەکانی هەرێم و کەرکووکدایە بۆیە داوایان لێکردن لە ڕۆژی 34 بەگڕووتینەوە ڕووبکەنە ناوەندە کانی دەنگدان و سنوورەکان بە دەنگی سەوز پڕ بکەنەوە و بەرابەر ڕێبازەکەی مام بدەن هاوکات داواکاریش بوون لە دانیشتوانی کەرکووک پشتیوانی تەواو لە لیستەکەی مام بکەن دیارە ئێمە لە ناو لیستی 266 بۆ پەرلەمانی عێراقی و لە هەمان کاتا کۆمەڵە کاندیدیش بۆ لە ناو لیستی 77 بۆ ئەنجومەنی پارێزگای سلێمانی ئێستاکە کۆبوونێتەوە لە ناوچەی گۆپتەپە و تیادا لە کاتی بانگشی هەڵبژاردن ئین و پێمان وایە ئەو لیستە لیستی خەڵکیە و لیستی بەدیهێنانی داخوازیەکانی خەڵکی کوردستانە و ئەو شیعار و دروشمانەیە کە بەرزی کردێتەوە هەمووی قابلی جێبەجێکردنە و ئەو شیعارانەیە کە مافەکانی کورد و دۆزی کورد چەندەنگاوێک دەباتە پێشەوە ئەگەر لە ساڵانی سەرتەر نەوەتەکاندا یەکێتی نیشتمانی کوردستان دروشمی ئۆتۆنۆمی گۆڕی بۆ فیدرالی هەندێک لایەن هەبوو باوەڕیان وابوو کە فیدرالی کاتی ناتوە توانیمان بچەسپێنین بکەینە ئەمری واقع و پاشان بوو بە لەناو دەستوری عێراقیشا چەسپێنرا من کاندیدی ژمارە 35م لەسەر لیستی ژمارە 266 یەکێتی نیشتمانی کوردستان بۆ پەرلەمانی عێراق ناوم چنور محەممەد ئەحمەد عەلی ناسیان بە چنور عەلی بیرانی بەشداری هەموو ئاهەنگەکانی یەکێتی نیشتمانی کوردستان ەکەم بۆ ئەم هەڵبژاردنە و داواکارم لە هاوڵاتیان و کوردە بە شەرەفەکانی کە شاری کەرکووکی خۆشەویست کە پشتیوانی خۆیان دەربڕن بۆ لیستی یەکێتی نیشتمانی کوردستان بە سەرۆکایەتی دکتۆر نەجمەدین 266 یەکێتی نیشتمانی کوردستان بۆ پەرلەمانی عێراق من وەکو کاندیدێک لەسەر ئەم لیستە داواکارم لە هەموو هاوڵاتیانی کوردستان کە پشتگیری ئەم لیستە بکەن و پشتیوانی لیستی 266 بکەن بۆ ئەوەی کە مەسەلەکانی دیموکراسی و ئازادی و مافەکانی مرۆڤ و عێراقیشی دیموکراسی بەردەوام بێت و دەوڵەتێک دروست کەین لەسەر بنەمای هاوڵاتی بوون بێت لە بەرامبەریشدا دانیشتوانی گوندەکە بەڵێن و پشتیوانی خۆیان بۆ لیستی 266 و 77 پارێزگاکان دووپات کردەوە و بەڵێنیاندا ڕۆژی دەنگدان بکەن بە کەرنەڤاڵی سەرکەوتنەکان بۆ لیستە سەوزەکەی مام تاکیدیشیان کردەوە ئەگەر بگەڕێنەوە بۆ مێژوو هەر یەکێتی نیشتیمانی کوردستان بۆ لە سنوورەکانی گۆپتەپە و ناوچەکانی قەڵاسێوگە شۆڕشی کردووە و قوربانی گەورەی داوە لە پێناو ئازادیەی ئێستا بەرقەرارە ئێمە وەکو خەڵکی ئەم سنوورە بەڵێمان دووپات کردووەتەوانە بەخێن بە دڵ بە ڕوح دەنگمان بۆ یەکێتی نیشتیمانی کوردستانە دەنگمان بۆ 266 دەنگمان بۆ 77 دەنگمان بۆ هەموو کاندیدەکانی یەکێتی نیشتیمانی کوردستان ئێمە وەکو گەنجانی سنووری مەنتقەی قەڵاسێوگە بە تایبەتی گوندی گۆپتەپە پشتیوانی خۆمان دووپا دەکەینەوە بۆ لیستی سەوز و دەنگ دەین بە لیستی سەوز و دەنگیشمان هەر بۆ لیستی سەوزە ئێمە وەکو گەنجان و دۆستان و لایەنگرانی یەکێتی نیشتیمانی کوردستان لە سنووری گوندی گۆپتەپە و دەوروبەری پشتیوانی خۆمان بۆ ڕێبازە سەرمیشە سەوزەکەی یەکێتی نیشتیمانی کوردستان دووبارە ئەکەینەوە بە هەموو توانە و گوڕووتینێکمانەوە ئیش ئەکەین بۆ یەکێتی نیشتیمانی کوردستان و کاندیدە بە ڕێزەکانی و پلێر و پەیمان دووپات ئەکەینەوە لە گۆپتەپەی سەوز و قەڵاسێوگەی هەمیشە سەوزە و پەیمان دووپات ئەکەینەوە بۆ ڕێبازەکەی هەڤاڵ مامجەلال داواکارین لە خوای گەورە بە ڕێز مامجەلال بە هەموو بە تەندروستییەکی زۆر باشەوە بگەڕێتەوە ناومان و بۆ گوڕووتینەوەی خەباتەی پێشووی بتوانێت درێژە بە خەبات لە ناو ڕێزەکانی یەکێتی نیشتیمانی کوردستان و عێراق گوندی گۆپتەپەی چیما بارانکرا و ئەنفالکرا و شەهیدانە دانیشتوانی گوندەکەس بەڵێن و پشتیوانی خۆیان بۆ لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان دووپات دەکەنەوە هاوکات داواکارن لە ئێزدان سەرۆک تاڵەبانی بە تەندروستیەکی باشە بگەڕێتەوە بۆ وڵات لە گوندی گۆپتەپەوە ژمان محەممەد کەناڵی ئاسمانی کرد